بەحرە نەشئەیمەی شەپۆلێکی دەکا دڵغەرقی نور، خانومانی عەقڵە سووتێنێ بە چاوی بەرقی نور. مەی ئەگەر مەی بێت و هیممەتی پیری موغان، بەحر و بەڕ یەکسانە بۆ مەیکەش کە داخا دەڵقی نور. سۆزی ئاهم ئاگرێکی کردەوە پڕ کائینات، ئافەرم بۆ قودرەتی عەشقم کە کردی خەڵقی نور. ڕشتەیەکی کردە گەردن سوبحەوە شەو پڕ لە شەوق، هەر وەکو زوڵفی نیگارم ململی کرد تەوقی نور. گەر لە مەنزڵ بێتە دەر ئەو شۆخەیەک شەو بێ نیقاب، مانگ ئەگەر ئاوا نەبوو بێ فێر ئەبێ بۆ سەوقی نور. غەیری پەروانە درۆیە کەس نەڵێ من عاشقم، شەرتی سووتانە کە کردی ئیختیاری عەشقی نور. تانە سوتاوی دەهێنی خۆر لە بازاڕی جیهان، هەر سبەینەیە بە جیلوە یار کە بیدا شەوقی نور. نور ئەگەر شەمعی شەبستانە، ئەگەر خورشید و ماه، پرتەوی ڕوخساری یاری حەمدیە مافەوقی نور.